سەلام عەلەیکۆم خۆشەویستان. خاوەن پشکە ئیستیسماریەکان لە نەخۆشخانەی نەشتەرگەری میهرەبانی لە کۆتایی ساڵی 2023دا پاش کۆبوونەوەم لەگەر هەموو خاوەن پشکەکان پاش وتووێژکردن لەگەر ئەنجومەنی کارژێڕی نەخۆشخانەی میهرەبانی ئەو خاڵانە بڕیارمان لێدا دەمەوێ هەموو خۆشەویستان ئاگادار بن و ئاخر داتا و زانیاریش لەسەر پشکەکانتان لۆباس دەکەم. خۆشەویستان، ئێستا کە پشتی خەیری بوویتە 3013 پشتی خەیری، 4449 پشک بوویتە پشتی ئیستیسماری، 38 پشک ئیقالەیان کردیە، واتە پارەکەی خۆیان وەرگرتیتەوە، پشکەکە بێخاوەنە. کۆی گشتی پشتی فرۆشراو بەخۆی هەمووی 7500 پشکە، ئێستا 289 پشتی عەرزە، 327 پشک پشتی ماوە و پشکە عەرزەکانە. تاوەکو 31/12/2023 ئیقالەمان داناخەین. ئەو دوو ڕۆژێش ئەوەی کە لە هەولێرێکەیە دەتانی بێ ئیقالەی بکە ئەگەر نیازی ئیقالەی هەیە، و ئەوەی ڕێگای دوورە پەیوەندی بکە بەو ژمارە تەلەفۆنەی 0750 100 15 08 مۆزەفی پشکەکانی لەسرە، تاوەکو تەلەفۆنی لۆ بکە و پێی برێ و نای بنووسی لە ئیقالەکان ئەگەر ڕێگەی دووریشە، ئەمە بە ئیقالەی حیسێبی دەکەین و پارەکەی لۆدا دەنێنەوە. چونکە لە 1/1/2024 چەند پشتی ماوەیە، ئەمە بڕیارماندایە کە بە 150 سندوقی خەیری پشکانە دەکڕینەوە و دەکەینە پشتی خەیری. هەموو ئەو پشکانەی کە ئیقالە کرایە هەمویان دەکڕینەوە، بەو چەندی ئیقالە کرایە بەو نرخەی دەیکڕینەوە و دەیکەینە پشتی خەیری. و ئەگەر پارەکە زیاتر بوو لە 150 ملیۆن دیناری، ئەو وەختی ئەمن دکتۆر دلێر بە خێری بابم، بە خێری قیامەتی خۆم هەموو پارەکە ئەمن دابینی دەکەم، ئەوجا هەر چەندی ئیقالە بکرێتن، چونکە ئەمن بڕیارمدا لە ساڵی 2024 500 نەشتەرگەری بکەم لە بۆ زیادکردنی پشتی خێری. لۆیەکە تکایە لە بۆ ڕێکهێخستنی کارەکانی حیساباتمان ئەوەی دەوێت ئیقالە بکاتن تاوەکو 31/12 کە دەکا ڕۆژی یەکشەممە تاوەکو سەعات 4 مۆزەفەکانمان لە خستەخانەینا بێتە بەشی حیسابات. و ئەگەر پێشی ناکرێت لەو کاتێش بێ با تەلەفۆنەکی بکە بە واتسابی بە کۆڕەک بیتن 0750 100 و هوناوی خۆی برێتن و چەند پشتی هەیە و کە دەوێت ئیقالە بکە تاوەکو لە بۆ ئیحسایەی ساڵی 2024 ئەمە ئیشەکانی خۆمان ڕێک بێخین و ئیشەکانی خۆمان بەجوانی بکەین. لە پاش 1/1/2024ەوە عەرزی پشک فرۆشتن هەردەمینێ، نرخی پشکمان بە 30 وەرەقەیە. ئەو کاتی چاوەڕێی خێرخوازان دەکەین کە بێم بیکردنەوە و پشکانی کە عەرز کراینە بیکەینە پشتی خێری، یعنی لە ئیستیسماری بیگۆڕین لە بۆ خێری. وەکو خستەخانەی میهرەبانی هیچ پشکەکی ئیستیسماریمان نەمایە، هیچ پشکەکی ئیستیسماری نافرۆشین و هەر خاوەن پشکەکیش ئەگەر دەیەوێ لۆ خۆی پشکەکەی خۆی بفرۆشی ئازادە لەوەی کەەوە بە عەقد خارجی دەیفرۆشیتن، هیچ مانیعمانە. و ئەگەر بیوێ ناوەکەی بگۆڕی لەکنەمە و هەوێی خاوەن پشتی وەربگری، لەو کاتەیدا دەبی $100 بداتە خستەخانەی لە بۆ لابردنی ناوی یەکەم و داخلکردنی ناوی دووەم و پێدانی پشکەکەی و بەڕسمی لەکنەمە ببیتە خاوەن پشک، دەبی $100 بداتن وەکو ڕسومات. ئەو $100 دەبیتە داهات لە بۆ خستەخانەی. لۆیەکە دەمانەوێتن شەفاف بین، ڕاستگۆ بین. میهرەبانی لە پێناو خزمەت خێرخۆشی هەمووان دامەزرایە. میهرەبانی پرۆژەشی ڕاستگۆیە، پرۆژەشی پشکدارە، بەڵام ئامانجەکەی زۆر ڕوون و دیارە. لۆیە خۆشەویستان، میهرەبانی زانستیە، میهرەبانی قانونیە، میهرەبانی شەرعیە و میهرەبانی شەفاف و ڕاستگۆیە. صادق و ئەمینەکەی دوو سیفەتی پێغەمبەری نازارمان صلی الله عليه وسلم هەڵدەگرین تاوەکو سیڕاتە المستەقیمە بەرەو فیردەوس و ئاوی کەوتەر هەنگاو دەنین بە پشتیوانی خوای گەورە لە براوەکانین و بە پێشەنجی دەمینینەوە. بمینن بە سەلامەت. میهرەبانی دڵسۆزی و لێزانی.